زۆر زۆر بەخێر بێن بەڕێزان. ئەمڕۆ هۆکاری ئەوەی ویستم لێرە بەیەکەوە لە خزمەتی ئێوە بین بۆ ئەم بوو پێتان بڵێم ڕۆژی هەینی ڕابردوو ویستم سەردانی شوێنێکی حکومی بکەم کە لەلایەن ئەم بەڕێزانەوە پاسەوانی لێ دەکرا. ئۆتۆمبیلێکی تریشم لەگەڵ بوو. بەبێ ئەوەی بزانن ئێمە کێین، ویستمان بچین سەردانی ئەم شوێنە بکەین. ئەم بەڕێزانە ڕێگەیان لێگرتین و گوتیان ڕێنمایەکان وان کە چوونە ژوورەوە بۆ ئەم شوێنە ڕێگەپێدراو نییە. ئەو برادەرانەی لەگەڵیشم بوون هەرچەندە ناسنامەی خۆشیانیان پێشاندا، بەڵام گوتیان ئێمەش بەرپرسمان هەیە، پێویستە پرس بە بەرپرسەکەمان بکەین بۆ ئەوەی بزانین ڕوخسەت هەیە یان نە. ئێمە 10 دەقە چارەکێک چاوەڕوان بووین تا گوت دواتر ئێمەیان ناسی و ڕێگەیان پێدا سەردانی ئەم شوێنە بکەین. من بۆیە ویستم ئێمڕۆ بانگی ئەم بەڕێزانە بکەم بۆ ئەوەی دەستخۆشیان لێ بکەم و سوپاسیشیان بکەم بۆ دڵسۆزیان بەرامبەر بەو ئەرکەی لەسەر شانیانە و تاکو ئێمە خاوەنی دڵسۆزی وەکو ئێوە بین، من دڵنیام کە کوردستان لە دەستێکی ئەمیندایە. شانازیتان پێوە دەکەم بەوەی کە ئەرکی خۆتان جێبەجێ کردووە و تاکو دڵنیا نەبوون ڕێگەتان نەدا و ڕێنماکانتان وەکو بەرپرسی ئێوە بە ئێوە گوتبوو جێبەجێتان کرد. بۆیە ئێمڕۆ ویستم بۆ تەقدیر و سوپاسی ئێوە لێرە لە خزمەتی ئێوەدا بم و هەم سوپاستان بکەم هەمیش خەلاتتان بکەم. دەستخۆشیتان لێ دەکەم و شانازیتان پێوە دەکەم. زۆر زۆر سوپاس بۆ ماندووبوون و بۆ دڵسۆزیتان. ئەمە وەک سوپاسنامەیە بۆ جەنابت بۆ سوپاسنامەکە. ببورە سەرچاو دەست خۆش. دەست خۆشیتان لێ دەکەم، ئینشاءاللە هەر سەرکەوتوو بن، نمونەتان زۆر بێ ئینشاءاللە. سوپاسی ئەوەش دەکەم.